لەگەڵ نزیکبوونەوەی وادەی ریفراندۆم، بەرپرسانی ئیداری کەرکووک چاوەڕوانن بەغدا بە یەکجاری دەست بەرداری شارەکەیان بێت. بەوتەی سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک، ئەگەر حکوومەتی عێراق دەست لەم شارە هەڵگرێت، ئەوا دەتوانن بنەوتی شارەکەیان پێنج پارێزگای دیکەش بەخێو بکەن. دووەم شار لە دۆڵەمەنی دوای بەسرە، ئەو کاتە بوو ئێمە بێتە ڕۆژێکی ڕۆژی کەرکووک، ئەو کاتێککە حکوومەت واز لە کەرکووک بێنێ و کاتە بزانم چه هەڵەیەکی سیاسی و چه هەڵەیەکی ئابووری ئەکات، یانێو خەڵکانی کە لەڕاوکێ لای هاوڵاتی کەرکووکی و هەرێمی کوردستان دروستەکەن بەداخەوە پێچەوانەی بواری ئابووری و سیاسیشان تێ نەگەشتوونە کە کەرکووک هەشت ساڵ هەربی عێراق و ئێرانی مرۆڕەوە، یان شارێکە پێنج شاتر لەگەڵ خۆی ئەتوانێ بخزمەتکە. لە شەقامی شەوە هاوڵاتیان ئامادەکارییان کردووە بۆ ئەوەی بەشداری ڕاپرسیەکەی 25 ئەیلول بکەن ئەگەر کاردانەوەکان هەرچی بن. هیوایەتی هەمومانە بەڕاستی ڕیفراندۆم ئەرکێکی گشتیە، بەڵام لە هەمان کات ئەگە بێت و لایەنە سیاسەکان یەک بگرن و بە یەک دەنگ هەموو لایە بە شێوەیەکی جوان ڕیفراندۆمەکە بڵاتە ڕێوە ئەوە چۆن لێ ئێمەش ئەتوانین ڕیفراندۆم بکەین. بەڵێ دەنگە دەین بە بەڵێ لەبێ بەس بەو شەردەی کە شارەکەمان شارێکی خۆش بێت و ئارام بژین. ئێمە کێشەمان چیە؟ بەس بچنە سەر کوردستان، بەس حزبەکانمان یەک ناگرن، با حزبەکانمان یەک بگرن، ئەو کاتە هەموو کورد لەگەڵ یانە. خەونی بەشێکی زۆر لە دانیشتوانی ئەم شاراوەیە کە لەگەڵ ئەنجامدانی ڕاپرسی بە یەکجاری کەرکووک بگەڕێتەوە سەر هەرێمی کوردستان. 25 هەموو کەرکووشیەک دڵنیا دەکەم، هەمووی دەنگەکە دە بەبەڵێ دڵنیا دەکەم، ئەمەین حزب نییە، ئی ملەتە. کوردیێشتا کارتی کاریگەری لە بەرامبەر بەغدا لەدەستدایە. بەرهەمی ڕۆژانەی نەوتی کەرکووک و بەشێک لە کارەبای شارەکە دەدرێت بە بەغدا. لە ئەگەری ڕێگری کردن لە ئەنجامدانی ڕیفراندۆم، بەرپرسانی کورد هەڕەشەی بەکارهێنانی ئەو کارتانە دەکەن. لەگەڵ نزیکبوونەوەی وادەی ڕیفراندۆم لە کەرکووک و ناوچە دابڕاوەکان بەرپرسانی کورد دەڵێن بڕیاری ڕیفراندۆم پاشگەزبوونەوەی لەسەر نییە ئەگەر کاردانەوەکان هەرچی بن لەلایەن بەغداوە. هاوڵاتیان ئەم ناوچانەیش دەیانەوێت باشتی دەستیان لە دەستی دەسەڵاتدارانی بەغدا ببێتەوە و بەشێک بن لە دەوڵەتی سەربەخۆی کوردستان. سۆران کامەران، کوردستان 24، کەرکووک.